کنسولی یەکێتی ئەوروپا پێیوتم پارێزگای دۆک باشترین پارێزگای هەرێمی کوردستان و عێراق بۆ ئازادی ڕادەربڕین. ئەم وتەیە عەلی تەتەر پارێزگاری دۆک زۆرترین کاردانەوەی لێکەوتەوە و هاوڵاتیان لە تۆڕە کۆمەڵایەتیەکان وەک وەڵامێک بۆ پارێزگاری دۆک چەندین ڕووداویان پۆست کردووە کە لە ساڵانی ڕابردوو لە پارێزگای دۆک دژ بە ئازادی ڕادەربڕین کراون. ئەو وتەیە عەلی تەتەر دوای ئەوە هات ڕۆژی چوارشەمە لە نووسینگەی تایبەتی خۆی لە شاری دۆک پێشوازی کرد لە ڤینسۆ گیۆم بەرپرسی نووسینگەی پەیوەندیەکانی یەکێتی ئەوروپا لە هەولێر. دوای کۆبوونەوەکە عەلی تەتەر پارێزگاری دۆک لە پەڕەی تایبەتی خۆی لە فەیسبووک بڵاوی کردۆتەوە. بە خۆشحاڵیەوە کنسوڵی یەکێتی ئەوروپا پێی وتم پارێزگای دۆک باشترین پارێزگای هەرێمی کوردستان و عێراق بۆ ئازادی ڕادەربڕین. بەڵام نووسینگەی پەیوەندیەکانی یەکێتی ئەوروپا لە هەولێر هەواڵی کۆبوونەوەکەی ڤینسۆ گیۆم و پارێزگاری دۆکی بڵاو کردۆتەوە و هیچ ئاماژەیەکی بە قسەکەی عەلی تەتەر نەکردووە. هاوکات تۆڕی هەواڵی ژیان بۆ دڵنیابوونەوە لەو لێدوانەی پارێزگاری دۆک پەیوەندی کرد بە ڤینسۆ گیۆم بەرپرسی نووسینگەی پەیوەندیەکانی یەکێتی ئەوروپا لە هەولێر، بەڵام هیچ وەڵامێکی نەدایەوە. بەشێک لە هاوڵاتیان و بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان بە جۆرێک لە سەرسوڕمانەوە باسیان لەو لێدوانەی پارێزگاری دۆک کردووە و دەڵێن ئەگەر ئێستا ناو ناوبانگی هەرێمی کوردستان بۆی پێشێلکردنی ئازادی ڕادەربڕینەوە لە کەدارببوو بێت بەشێکی زۆری بەهۆی ئەو پێشێلکاریانەوە بووە کە لەو پارێزگایە ئەنجام دراون. بۆ ئەوەش چەندین نمونەیان هێناوەتەوە. ڕۆژی شەشی کانونی یەکەمی 2005 لە کاتێک دایگرتووی ئیسلامی بە لیستی سەربەخۆبەشداری هەڵبژاردنی پەرلەمانی عێراقی کردبوو هێرشکرایە سەربارەگای سەرەکی یەگرتوو لە شاری دۆک و سوتێنراو چوار کادیر و سەرکردەی ئەو حزبەش کوژران کە دواتر یەگرتووی ئیسلامی ئەندام و لایەنگرانی پارتی دیموکراتی کوردستانی بە ئەنجامدانی هێرشەکە تۆمەتبار کرد و کوژراوەکانیشی بە شەیدانی ڕێبازی ئازادی و چاکسازی و دژاتی گەندەڵی ناوبرد. لەسەر ئاستی دەرەبۆژنەتەوە یەگرتووەکان و چەند وڵاتێکی دیکە بە تونترین شێوە ئیدانەی ئەو کاریان کرد لە سنووری پارێزگای دۆک و بە ڕووداوێکی شەرمنانە وەسفیان کرد. لەو کاتەوە هاوڵاتیان و چالاکان و ڕۆژنامەنووسانی ئەو پارێزگایە ڕووبەڕووی هەڕەشە و مەترسی و پێشێلکاری ئازادی ڕادەربڕین دەبنەوە و ناوبەناو دەستگیر دەکرێن و کاروچالاکیەکانیان سنووردار کراون. ڕۆژی دووی کانونی یەکەمی 2011 ڕووداوی سوتانی بارەگاکانی یەگرتوو لە دۆک دووبارە بوونەوە. ئەمەی دەیبینن دیمەنی سوتانی مەڵبەندی سێی یەگرتووی ئیسلامیە لە دۆک بە بەرچاوی هێزە ئەمنیەکانەوە. مانگی شوباتی ساڵی 2011 زنجیرەیەک خۆپیشاندانی ناڕەزایەتی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان دژی کەمی خزمەتگوزاری و نادادپەروەری و سەروەرنەبوونی یاسا ئەنجام درا. خۆپیشاندانەکان کە ماوەی دوو مانگ بەردەوامیان هەبوو جوڵەیەکی جەماوەری و سیاسی لێکەوتەوە، بەڵام لە دۆک ڕێگە بە هاوڵاتیان و دەنگی ناڕازی نەدرا بچنە سەر شەقامەکان و دەنگی خۆیان بخەنە پاڵ دەنگی ناڕازی چین و توێژە جیاوازەکانی هەرێمی کوردستان. ڕۆژی 13 یابی 2016 وداد حسین ڕۆژنامەنووسی ئاژانسی ڕۆژنووییس لە شاری دۆک فڕێنراو پاش دوو کاژمێر لە فراندنی بە کوژراوی لە ڕێگای نێوان سێمێڵ دۆک دۆزرایەوە شوێنەواری کارەبا و چەق و ئەشکەنجەدانی توند بەلاشەوەوە بوو. کە سوکارەکەی دەڵێن کوشتنی وداد تەنها لەسەر ئازادی ڕادەربڕین و دەنگی جیاواز بوو لە پارێزگاکەدا. لەو کاتەوە تا ئێستا بکوژانی ئەو ڕۆژنامەنووسە دەستگیر نەکراون. ڕۆژی 15 ئایاری 2020 واتە ڕۆژێک پێشگربوونەوەی مامۆستایانی دۆک لە پارکی ئازادی، مامۆستا بەدەلبەرواری کە یەکێک بوو لە ڕێخەرانی سەرەکی گردبوونەوەی ناڕەزایی مامۆستایان بۆ داواکردنی شایستەداراییەکان لەلایەن پۆلیسی دۆک دەستگیر کرا. سەرەڕای دەستگیرکردنی ئەو ڕێخەرە سەرەکی گردبوونەوەکە، بەڵام ژمارەیەک مامۆستا لەوادەی دیاریکراودا لە پارکی ئازادی کۆبوونەوە و داوایان کرد شایستەداراییەکانی خۆیان بدرێتێ، بەڵام بەهێز وەڵامیان درایەوە و دواتر توندوتیژی لە نێوان مامۆستایان و هێزە ئەمنیەکان دروست بوو. 60 کەس لە بەرژەربووانی گردبوونەوەکە لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەستگیر کران. لە کۆتاییەکانی 2020ەوە هەڵمەتێکی دەستگیرکردنی ڕۆژنامەنووسان و چالاکانی بادینان دەستی پێکرد. ڕۆژی 16 شوباتی 2021 دادگای تاوانەکانی دووی هەولێر سزای 6 ساڵ زیندانی بۆ 5 لە دەستگیرکراوانی بادینان دەرکرد کە پێکهاتبوون لە شێروان شێروانی، شوان سەعید، گودار زێباری، هاریوان عیسا و ئەیاز کەرەم. پارێزەرەکانیان و کەسوکارەکانیان دەڵێن ئەو کەسانە هیچ تاوانێکیان نییە و تەنها لەسەر دەربڕینی دەنگی ناڕازی لە سنووری پارێزگای دۆک و داواکردنی مافی خەڵک دەستگیرکراون. ئەم کەیسە کاردانەوەی زۆری لێکەوتەوە و ناوبانگی هەرێمی خستە ژێر پرسیارەوە. هەر یەکە لە وڵاتانی فەرەنسا، ئەڵمانیا، بەریتانیا و هۆڵەندا و چەند وڵاتێکی دیکە و نەتەوە یەکگرتوەکان و ڕێکخراوە نێودەوڵەتیەکان لەبارەی کەیسەکەوە هۆشداریان بە حکومەتی هەرێم داوە.